بەفربارین ئێستانێ زۆر ڕەحمەتە لێرانە و دوو ڕەحمەتی هەیە یەکەم ئاو زیاد بوونەکە و دووەم داروبارەکەی و پاش دەخیتەوە ئەو کروکەی پێشی ئێستانێکە هاتبوو بپشکوی قەیسی و باویە و بەعزە شتێکی ئەگەر هاتبووە ئەو سەرمای لێ نەداوە کروکەکان ئەفەوتان بەس بەو سەرمای وە پاشەکەون بەرهەمەکەی ڕائگری لە جێ خۆڕائگری کروکەکەی ڕائگری هێشتا نەبوویتە کروکە بەس پشکۆیەکە بتەقی سەرما مردەوی بەس ئەگەر نەتەقی ڕایگری لە جێ خۆ هەتا ماوەچی دیکە ئەو سەرمایە ئەو کاریگەریە هەیە ماوەچی دیکە گەشەیە کات کە گەشەشی کرد لە سەرماکەی ئەستێ دەرێ و هەنجینەکە سەلامەتەویست بەر هەم لێرە جویزە و هەرمیە و کرۆسکە و سێوە و تەماتێ و ئەوەشی ناوردی و شتیوە بکات لە سەرەتاوە دڵتەنجی پێوە دیار بوو جوتیاران بەتایبەت ئەوانێک کە دەغڵ ئەکەن بەڵام دوای کە باران هاتو بەفر هاتو ئێستا شتەکە ئاسایی بکەوە لە خۆی بە زیادی بی یعنی دڵخۆشین بەو جەوەی کە ئێستا هەیە بەو سەرمایەکە ئێستاش داهاتیە بەتایبەت کە ئەو تەبعاً کۆتایی سەرەتای ڕەشەمەیە داروبارەکە خەریک بوو یعنی گەشەیە کرد ئەو گەشت لەو گەشەکردنەی ئەوەستێنێ کە وەستاندێکی بەسوو دەگەڕێتەوە چکشتە سەرمامە کە گەشەیەکی سەرمای لێ بدا ئیدی لە ناوەچی تو بەروبوومەکەی ئەو ساڵمان لە ناوەچی بە یەک جاری بەڵام ئێستا دڵخۆشین بەوەی کە ئەو سەرمایەدا هاتیە لۆی گەشەکەی ڕابوەستی تا کات و ساتەچی جەوەکە جەوەکی بەهاری تەواو دێتە گۆڕەکە پێشتر هاتوو ئەو بەفرێکە هاتووە و جەوە تەڕێک کە بەردەوام بووە دڵخۆشیە مەترسی و شکە ساڵی بەڕاستی نەما بەتایبەت لە ناوچە شاخاویەکان یعنی هەستەکەین ئێستا ئاوەکان خەریکن بەرە زیادە بن یعنی مەترسی و شکە شاڵی تەوەقع ناکەین هەبی